قسەیان هەبوو، دەیانگوت کاتێک دوو بەربژێر دەچنە کێبڕکێوە بە کشانەوەی یەکێکیان، ئەوی دیکە ڕاستەوخۆ براوەیە و پۆستەکە وەردەگرێت. ئەگەر قبوڵیش کرا، ئەوان دەڵێن ئەگەر نایاساییش کرا، بەربژێرێکی دیکە بە دەنگ لە شوێنەکەی دانرا، ئەوە بەربژێرە سەرکەوتووەکە لە دوو خولی یەکەمدا دەتوانێت لە دادگای فیدراڵی سکاڵا تۆمار بکات. بەشێکیان ئەم کردارەی ئەمڕۆی ئەنجوومەنی نوێنەرانی عێراق بە نادەستووری ناودەبەن. دەستوورییە یان نادەستووری؟ گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر شۆڕش حەسەن دەکەم کە بەڕێزان پسپۆڕیان لە دەستووردا هەیە. دکتۆر شۆڕش سڵاوت لێ بێت، سوپاس، بەخێر بیت بۆ ستۆدیۆکانمان لە کەناڵەشت. سڵاو لە بەڕێزیشت، سڵاو لە بینەرانی کەناڵەکەتان. زۆر سوپاس دکتۆر. دکتۆر ئەبەی کە بینیت لە دوو خولە کە لەسەر یەک ئەنجامدرا، ڕێبوار کەریم سەرکەوتنی بەدەستهێنا، دواتر پارتی شاخوان عەبدوڵای کشاندەوە، فەرات ئەتروشی بەربژێر کرد و فەرات ئەتروشی پۆستەکەی برد، بوو بە جێگری دووەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەرانی عێراق. ئەم کردارە لە ڕووی یاسا و دەستووریەوە چۆنە؟ بابەتەکە چۆن دەبینی؟ ئێوە بەڕێزتان شارەزای باشتان دەستووردایە، پسپۆڕیتان خۆی هەیە. کاتێک دەرگای خۆپاڵاوتن دەکرێتەوە بۆ پۆستی سەرۆکی پەرلەمان یاخود سەرۆکی جێگرەکانی یاخود بۆ پۆستی سەرۆکی کۆمار، ئیتر دەبێ ئەم پرۆسەیە بەردەوام بێ ئەو کەسانەی کە خۆیان کاندید کردووە بەڵێ. چونکە کاتێک کە دەرگاکە دەکرێتەوە ماوەیەک دیاری دەکرێت بۆ هەر کەسێک ئارەزووی هەیە کە خۆی کاندید کا ئیتر دوای ئەو وەختە دەرگای خۆپاڵاوتن دادەخرێ بەڵێ. کە داخرا ئیتر هەر ئەو کەسانەی کە خۆیان کاندید کردووە دوو کەسە چوار کەسن پێنج کەسن لە نێو ئەوانەدا هەڵبژاردنەکە مونافەسەکە بەڕێوە دەچێ و هەڵبژاردن دەکرێ. ئەوەی کە لە مادەی 55 ی دەستوری عێراقی وتویەتی بە زۆرینەی ڕەها جێگری دووەم سەرۆکی پەرلەمان و جێگرەکانی پۆستەکە وەردەگرن لە هەڵبژاردندا یعنی نەهاتووە چارەسەری ئەوە بکە ئەگەر لە جەولەی یەکەمدا سەرکەوتن هیچ یەکێکیان سەرکەوتنیان بەدەست نەهێنا، ئایا جەولەی دووەم چۆن دەبێت؟ دەبوایە دەستوور ئەمە بەسەر دانەرانی دەستوور ڕەت بووە، دەبوایە ئەمەی دیاری کردبا وەک چۆن بۆ سەرۆک کۆماری دیاری کردووە، چونکە بۆ لەبەرئەوەی کۆبوونەوەی ئەنجوومەنی نوێنەران نیسابی قانونی انعقادی ئەنجوومەنی نوێنەران خۆی بە زۆرینەی ڕەهایە. بە زۆرینەی ڕەهایە. بڕیارەکانیش دواتر بەپێی ئەو زۆرینە لەناو ئەو زۆرینە ڕەهایە بە زۆرینەی سادە دەدرێ. کەواتە تۆ کە هاتووی هەڵبژاردن دەکەین بۆ سەرۆکی پەرلەمان یان جێگرەکانی لە جەولەی یەکەم ئەگەر هیچ کەسیان زۆرینەی ڕەهای بەدەست نەهێنا ئەوە دەچینە جەولەی دووەم. بەڵام چۆن دەچینە جەولەی دووەم؟ ئەو کە دوو کاندیدەی بۆ نمونە حالەتێک پێنج کاندید هەیە خۆیان کاندید کردووە پێنج کەس خۆیان کاندید کردووە بەڵام دوو کاندید کە زۆرترین دەنگیان هێناوە منافەسەکە لە جەولەی دووەم لە نێوان ئەو دووە دەمینێ ئەوانی تر نایەنە جەولەی دووەم ئیتر لە نێوان ئەو دووانەدا کامەی زۆرترین دەنگ بێنێ بەپێی بنەما دەستوریەکان و قەواعیدی عام و ئەوە دەبێ بە زۆرینەی سادە کامیان زۆرترین دەنگ بێنێ ئەوە دەردەچێ. ئەگەر وەکوی ئەمڕۆ کشایەوە یەکێکیان؟ ئەمجا لە حالەتی کشانەوە ناکرێ مەسەن کە هیچ کاندیشیان بکشێتەوە چونکە تۆ پرۆسەکە بۆی هاتووی لە سەرەتادا دەرگای خۆ پاڵانتن کراوەتەوە و داخراوە دوو کەس سێ کەس خۆی کاندید کردووە ئیتر ئەمانە دەبێت تا کۆتایی بەردەوام بێن ناکرێت تۆ لە نیوەی ڕێگا لە نیوەی ڕێگا کەسێکی تر کاندید کەی بە کشانەوە لە ڕووی دەستووری یەکێک بکشێتەوە و یەکێکی تر کاندید کەی لە زیاتی ئەوە. بە کشانەوە و کشانەوەی بەربژێرەکە بە بنەڕەت لەسەر ئەو نموونەی شاخوان عەبدوڵا کە کشایەوە ڕاستەوخۆ ڕێبوار کەریم براوەی هەڵبژاردنەکە بوو لە ڕووی یاسای و دەستووریەوە. جا ئەمە هەڵبژاردنەکەی بردۆتەوە مەسەن ئێستا ئەم ئەوەی تر کاندیدەکەی تر کە تازە کاندید کراوە لە قۆنا واتە بۆ جەولەی سێم کاندید کراوە وەنیا بۆ من تاو مەرحەلەیە باسەکەم کە نامەی دەست لە کارکێشانەوەی پێشکەش کردەوە پێشەوەی جارێکی دیکە دەرگای خۆپاڵاوتن بکرێتەوە. ئێ تەواو جارێکی تر کە ئەم دەکشێتەوە ئیتر دەرگای خۆپاڵاوتن ناکرێتەوە جارێکی تر. ئەی کە کرایەوە نادەستوریە؟ نا بە بڕوای ئێمە نادەستوریە ئەمە لەگەڵ بنەماکانی هەڵبژاردن و دەستوردا یەک ناگرێتەوە بەڕاستی چکە تۆ هاتووی لە سەرەتادا ئەوانەی ئارەزویان هەبووە خۆیان کاندید کردووە بۆ پۆستی جێگری سەرۆکی جێگری دووەمی سەرۆکی پەرلەمان ئیتر ئەم دوو کەسە بوون ئیتر لە منافەسەدا یەکێکیان کە بکشێتەوە ئەوە مەدانەکە بۆ ئەوی تر دەمێنێتەوە بەڕاستی بۆ ئەوی تر چۆل دەبێ ئەمە لە ڕووی دەستوریەوە بەڵام بەداخەوە ئێمە لە وڵاتێکدا دەژین نە دەستور نە یاسا سەروەری نییە، پێشێلی یاساکان دەکەن، لایەنە سیاسیەکان، لیستەکانی پەرلەمانی بەپێی بەرژەوەندیەکانیان تەعامول لەگەڵ دەستورەوە دەکەن، بۆیە ئێستا ئایا. ئەگەر مەسەن بەڵێ. شەکوا بکرێ دەعوا بنووسرێ قسەکەی لەسەر من ئەو شەوەیە حاڵەتە. ئێستا لەسەر ئەم حاڵەتە بۆ منە بەڵێ. دکتۆر ڕێبوار بچێتە دادگای فیدراڵی پۆستەکە وەردەگرێتەوە؟ ئەمە یانی ئیجتیهاد و بۆچوونی دادگای فیدرالی یەکلای دەکاتەوە. بۆچوونی دادگای فیدرالی یەکلایی بنەما دەکاتەوە. دەستووریەکان نابێ بڕیار بدا؟ بنەما دەستووریەکانیش تۆ ئاخر ئێمە شرۆڤەیەکی ئەڵێین جوانە بۆ. ئێمە ئەڵێین مەسەن کە بەو شێوەیە نادەستوورییە. بەڵێ. بەڵێ کشانەوەکە واتە مەیدان چۆڵکردنە بۆ کاندیدەکەی تر بەڵێ. کە ئەو دەربچێ. بەڵام ئێستا کە بە کۆی دەنگی پەرلەمانتاران دەرگاکەیان کردۆتەوە کەسێکی تر خۆی کاندید کا و بچێتە ناو پرۆسەکەوە و زۆرینەی دەنگیش بەدەست بێنێ و سەرکەوتنیش بەدەست بێنێ ئیتر ئەو کاندیدەی تر ئەگەر بچێ داوا لە دادگای فیدرالی بکا ئیتر من ناتوانم لە زیاتی دادگای فیدرالی بڕیار بدەم ئەمە دەبێنێتەوە سەر ئیجتیهادی ئەندامانی دادگای فیدرالی بەڕێز ئایا مەسەلەن مەسەلەکە تێدەپەڕێنن ڕەتی دەکەنەوە دەعواکەی یاخود مەسەلەن دەعواکەی وەردەگرن و ئەڵێن ئەم پرۆسەیە بە نادەستوری کراوە و مەسەلەن ئەو کاندیدی ئەوەی کە کشاوەتەوە کۆتایی بە پرۆسەکە هێناوە و کاندیدەکەی تر دەرچووە تەواو لەوانەیە بە کام ئاراستە بڕیاردا ئیتر ئەوەش ئیتیجاهاتی دادگای فیدرالیە لەبیریشمان نەچێت دادگای فیدرالیش زۆر جار مەسەن لەوانەیە مەسەن کاریگەریەکانی دەوروبەر و لایەنە سیاسیەکان تا ڕادەیەک ینی کاریگەری بکەوێت سەری بۆیە یعنی ئێستا بە بۆچوونی ئێمە وەکو بنەما دەستوورییەکان وەکو بنەما قانوونییەکانی پرۆسەی هەڵبژاردن، ئەم پرۆسەیە دەبوایە بەردەوام بێ. ئیتر ئەکشێتەوە، ناکشێتەوە، لە گەڕی سێیەم دەردەچێ، دەرناچێ، گەڕی چوارەم بەردەوام دەبێ، پەرلەمان داوا لە دادگای فیدرالی دەکا ئایا بۆ گەڕی سێیەم و چوارەم پێویستی بە بۆ گەڕی چوارەم پێویستی بە زۆرینەی ڕەهایە یا پێویستی بە زۆرینەی سادەیە، ئەمانە هەمووی خەیارە دەمێنێتەوە کەوا بەڕاستی دادگای فیدرالی بە حوکمی ئەوەی کەوا لایەنێکە حەقی تەفسیرکردنی دەستوری هەیە بۆی هەیە مەسەن بڕیار بدا ئایا جەولەی سێم جەولەی دووەم ئایا بە زۆرینەی ڕەها دەبێ یەکلا دەکرێتەوە یاخود بە زۆرینەی سادە بەڵام لە هەموو حالەتێکدا بە بۆچوونی ئێمە ئەوە مەسەلەکە ئێستا بۆچونی ئێمە مەسەلەن کە جەولەی دووەم پێویستی بۆیە نییە مەسەن تۆ داوای ئەوە بکەی کە یەکێکیان زۆرینەی ڕەها بێنێ بەڵام ئەمە دەستورەکە وا بڕیاری داوە پەرلەمانیش لەسەر ئەمە دەڕوا لەبەرەوەی ئەگەر بە زۆرینەی سادەوە گرێ لەوانەیە تەرەفێک کە لە بەرژەوەندی نییە دژی بوەستێتەوە بۆیە دەبێت ئەم مەسەلانە هەمووی دادگایەک لای بکاتەوە بە نسبەت ئەو کاندیدەش مەسەن دکتۆر ڕێبوار کە بەرامبەرەکەی کشاوەتەوە دەتوانێت مەسەن لە دادگای فیدرالی سکاڵا بکات ئەوە دەبێت خۆی سکاڵا بکە یان کەسێکی دیکە یان پەرلەمانتارێکی دیکە ڕوتەکەی یان هاونیشتمانی لە ڕووی یاسایەوە کێ دەتوانێت سکاڵا لە حاڵەتە ئەوەی بەرژەوەندی هەیە ئەوەی بەرژەوەندی هەیە لە بابەتەکە دەبێت ئەوەی سکاڵا دەکات داوا دەکات لەسەر پرۆسەکە کە زەرەرمەندە بەرژەوەندی هەیە دکتۆر ڕێبوار خۆی بەرژەوەندی هەیە لیستەکەی بەرژەوەندی هەیە دەتوانن مەسەن کە داوا بەرزکەنەوە لە دادگای فیدرالی باڵا ئیتر دادگای فیدرالی باڵا بڕیارەکەی لە بەرژەوەندی ئەو دەبێ یاخود لە بەرژەوەندی ئەوە دەبێت کە پرۆسەکە تەسدیق بکا و تێیپەڕێنێ. بەڵام وابزانم بڕیارێکی دادگای فیدراڵی هەیە ئەندام پەرلەمانەکان سکاڵا نەکەن، پەرلەمانتار ناتوانێت سکاڵا بکا، ئەمە گرفت دروست ناکا؟ پەرلەمانتار ناتوانێت سکاڵا بکات لەسەر هەندێک مەسائیلی تر یانی هەندێک مەسائیلی تر کە عیلاقەی بە خۆیەوە نییە کە مەسڵەحەتێکی تیا نییە بەڵام کە بەڵێ دکتۆر وەڵامەکەت لێ وەردەگرم بە تەواوی بەڵام ئیستا کۆنفرانسێکی ڕۆژنامەوانیە دەچینەوە کۆنفرانسە ڕۆژنامەوانیە. تا بۆ هێز و لایەنە سیاسیەکانی دیکە چییە لە ماوەی 24 کاتژمێردا دۆخەکان هەموو گۆڕا هێزە کوردستانیەکانیش بەشێکیان هاتنەوە بۆ لای ئێوە. المهم پرۆسەی سیاسیە و ئەکید هەر لایەنێک سیاسی بەرنامەی خۆی هەیە و بالئەخیر ئەو المهم. دکتۆر ڕاستێکی ڕۆژنامەوانی بوو بۆیە چوینە ئەوێ وەڵامەکە ئەوە بوو وتت بەڵێ وتت ینی بەم شێوە حاڵەتە پەرلەمانتار لەسەر هەنێ بابەت ناتوانێت سکاڵەکە بەڵام بۆم حاڵتە توانێت سکاڵا بکە پەرلەمانتار ئەگەر لە بابەتێک کە بەرژەوەندی هەبێ دەتوانێت سکاڵا بکا بەڵام هەندێک حالەت بووە پەرلەمانتار لە هەندێک شت تەداخولی کردووە کە ئیشی ئەو نەبووە بۆیە دادگای فیدرالی مەسەن کە ئەو بڕیارەی داوە داواکەی داوای پەرلەمانتارەکەی ڕەت کردەوە ئەگینا مەسەن پەرلەمانتار کۆمەڵێک پەرلەمانتار مەسەن چەندین داوا هەیە لەلایەن پەرلەمانتارەوە بەرز کراوەتەوە و دادوای فیدرالی بینیوێتی و بڕیاریشی لێداوە بەس خۆی ئەم کێشەیە بەڕاستی ینی ئێمە بینیمان مەسەن لایەنی شیعەکان خۆیان لە بەینی خۆیان ڕێککەوتن بۆ ئەو پۆستە و یەکلاییکردنەوەی ئەو پۆستە، لایەنی سوننەکان بۆ پۆستی سەرۆکی پەرلەمان، بەڵام کورد یەعنی بەداخەوە یەعنی کە بەو شێوەیە یەعنی چووە ناو پڕۆ عەمەلیەکە لە بەغدا یەعنی دەبوایە هەڵوێستی کورد بە شێوەیەکی تر بوایە و هەرچەندەش بەڕاستی یەعنی ئەم پۆستانە کە دیاری ئەکرێ یەکلا ئەکرێتەوە شتێک بۆ کورد ناباتە پێشەوە لە عێراق، چونکە ئێمە ئەوە چەندین خولی شەشەمە ئەمە دەکرێت، بەڵام تا ئێستا ئێمە لە عێراق نەمانتوانیوە هەنگاوێک بچینە پێشەوە بە ئاراستەی جێگیرکردنی مافە نەتەوەیەکانی کورد لە عێراق. بۆچی هەر ئەوەیە کە دەگوترێت کورد یەکدەنگ و یەکڕیز نییە نە لە ناوخۆی هەرێمی کوردستان نە لەوێ؟ بەڵێ لەبەر ئەوەی ئێمە لەگەڵ عێراق پێویستمان بۆیە ئەگەر فیدراڵین وەکو دەستور بڕیاری لێ پێدراوە لێداوە پێویستە بنەماکانی فیدرالی ئیش لەسەرەوە بکەین بنەماکانی فیدرالی لە عێراق جێگیر بکەین بۆ نمونە ئێمە تا ئێستا نازانین سنووری ئێمە لە هەرێمی کوردستان تا کوێیە کامە سنووری ئێمەیە زۆربەی ئەو خاکانەی کە بە ناوچەی جێناکو دانراوە لە ئێمە دابڕاوە، 20 و قسوور ساڵە عەلەساس ئێمە بە پێی مادەی 58 دوا بوو بوو بە مادەی 140 یەکلایی بکەینەوە، بەڵام تا ئێستا ئێمە خەومان لێکەوتووە، لایەنی بەرامبەریش خەمی ئەو نییە، خەمی ئێمەیە کە یەکلایی بکەینەوە. وەنیا چونکە ڕۆژ بە ڕۆژ یانی ئێستا وای لێ هاتووە مەسەن کە مادەیەکمان هەیە 23 لە دەستووری عێراقی ئەڵێ مافی مولکیەت مافێکە بۆ هەموو کەسێک لە عێراق، بەڵام بە شێوەیەک گۆڕانکاری دیمۆگرافی ڕوونەدا، کەچی ئێمە مەسەن لە هەرێمی کوردستان نا ئەو سێ پارێزگایە مافی مولکیەتمان کردوتەوە بە شێوەیەک کاریگەری کردوتە کردووە لەسەر هەیئەتی دیمۆگرافی هەرێمی کوردستان بۆ ئاراستەیە کە لە بەرژەوەندی ئێمە نەبێ. بەو ئاراستەیە کە لە بەرژەوەندی ئێمە نەبێت. دیکەدا ئەو بیرکردنەوە حوکمڕانیەی لە هەرێمی کوردستاندا هەیە بیرکردنەوەیەکی بڵێی نیشتمانی نییە بۆیە ئەم کارانە کراوە؟ نەخێر بیرکردنەوەیەکە بە ئاراستەی ئەوە نییە کەوا مەسەن کورد مافەکانی دەستەبەر بکرێت لە عێراق پاشی 2003 و 2005 دەستوری قانون ئیداری دەولەت دەرچوو دەستوری 2005 دەرچوو ئێمە هەر لە جێ خۆمانەوە هەوڵ دەین هەموو خولێک شەڕ لەسەر پۆستەکانی بەغدا دەکەین، سەرۆک کۆمار کێ بێ، جێگری دووەمی سەرۆکی پەرلەمان کێ بێ، چەند وەزیر هەبێ، ئەمانە مشارەکەی کورد لە بەغدا بەوە نابێ، بەوە نابێ، مشارەکەی کورد لە بەغدا بەوە دەبێ کەوا ئەنجومەنی ئیتیحاد کە تا ئێستا کە بە کارا نەکراوە، ئەنجومەنی ئیتیحاد لەکار خراوە. لە ڕێی ئەنجومەنی ئیتیحادەوە تۆ دەتوانی ڕێگە لە قانوونێک بگری کە لە ئەنجومەنی نوێنەران دەرنەچێ، نەک وەکو ئەوەی ئەو برادەرە ئێستا وتی کە مەسەن جێگری دووەمی سەرۆکی پەرلەمان ناتوانێ ڕێگە لە قانوونێک بگرێت کە ئەنجومەنی پەرلەمان ئەنجومەنی نوێنەران دەری دەکا ئیلا ئەگەر ئەوە بە تەوافق بێ نەهێلن ئەجینا لەبەرئەوەی ئێمە لە ناو ئەنجومەنی نوێنەران پۆستەکە هێندە گرنگ نییە بۆ ئیستحقاقی کورد بۆ نەخێر بۆ کەسەکە گرنگە بەڵام بۆ کورد گرنگ نییە بۆ کەسەکە گرنگە بەڵام یعنی گۆڕانکارێک دەبێت پۆستێکی سیادی بەڵام بۆ کورد گرنگ نییە چونکە تۆ بە شێست ئەندام پەرلەمان ناتوانانی ڕێگری لە یاسایە بکەی ئەگەر بیانەوێت دەری بچوێن دەری دەچوێنن ئەگەر بیانەوێت دەری بسوێنن دەری دەسوێنن یاساکە باشە پەرلەمان خۆی کە یاسا دانات یانی سەرچاوەی یاسادانان و چاودێری کردنە بە زۆرینەی دەنگ ئەو بڕیارەیان دا کە دەرگای خۆپاڵاوتن بکرێتەوە و بەربژێریان بکشێتەوە ئەوەش نایاساییە کە پەرلەمان ئەو شتە بکا پەرلەمان بەڵێ بەڵێ خۆ پەرلەمان ڕاستە نوێنەری خەڵکە بەڵام پەرلەمانیش دەبێت لە دەرکردنی قانونەکان لە بڕیار دەرکردنی بڕیارەکانی دا دەبێت پابەند بێ بە بنەما دەستوری و قانونەکانەوە ئەگەر پێ ئەی بۆچی بە دادگای فیدرالی داندراوە؟ بۆ ئەوە داندراوە ئەگەر یاسایەکی دەرکرد پەرلەمان پێچەوانەی دەستور بێ یاساکە هەڵوەشێنێتەوە ئیلغای بکاتەوە کەواتە هەموو هەڵسوکەوت و کردارێکی پەرلەمان بڕیارێکی پەرلەمان تەسەروفێکی ئەوە نییە مانای وەیە لەبەرئەوەی زۆربەی پەرلەمانتار دەنگی لەسەرداوە تەواو بێ و کێشەی نەبێ نەخێر ئەمە لەلایەن ئێمە دادگای فیدرالیمان بۆ ئەوە داناوەکو دادگایەکی دەستوری کە چاودێری کارەکانی پەرلەمان بک بە تایبەتی یاساکانی هەر کەسێک بەرژەوەندی هەبێت دەتوانێت سکاڵا تۆمار بکە لەمەیە داواکاری گشتی ڕۆڵ دەبینێ یاخود نا پەیوەندی بەوانەوە نییە ئەمە هەر کەسێک بەرژەوەندی هەبێت داواکاری گشتیش دەستور ڕێگەی پێداوە مەسەن کە بەپێی نیزامی داخلی مەحکەمەش ڕێگەی پێدراوە کەوا داوا بەرز کاتەوە. دکتۆر شۆڕش حەسەن پسپۆڕی دەستوری لە ستۆدیۆکانمان لە کەناڵ ژمیان بووی سپاس بۆ بەڕێزتان. زۆر سپاس. زۆر سپاس.